شتێکی ئەوم پێکە بمێ خزمەت بە وڵاتەکە بکەم لە بەرەوەی من تۆزێ ینی ئەزمونیەکەم هەیە لە بەرەوەی تۆ تۆزێ لە من گەورەتری بەتە من ڕێم پێ نادی کە شتێک بکەم ڕێم پێ نادی ینی بە شێوازێکەکان بڵە گەورە بچووک بڵە بە شێوازە تر لەیەکێ دەیتەوە ئەڵێ ئەمە دوێنێ هاتۆ مناڵی دوێنێ ینی مەسەلەن ئەم ڕەنگە وەکو ئەوە نەبێ یان بە شێوەیەک نەبێ خەڵک دوای چی بە مناڵێ هەموو ئەمانە وار لێ ئەکا کە تۆ لە شتەکان سار بیتەوە کۆمەڵی کەسەن ئێستا ڕەنگە بیانوێ بنووسن بەڵام نانووسن لەبەرەوەی ئەو واقعە ئابینن ئێستا خەڵکانێک هەیە مەسەلەن بڕۆی بە بیر و ئەو زانستەی کە لە ناخی گەنجا هەیە نییە بۆ باشە بۆ بڕوات بەوە نییە کە کلیلی گۆڕانکاریەکان هەمیشە بەدەست گەنجەوەیە سپاس کاک ئیدریس بەرنامەکەمان بەرەو کۆتای ئەڕا پێما بێت قسەکردن لەسەر شەهید سۆران قسەکردن لەسەر بابەتەکانی قسەکردن لەسەر کارەکانی لەسەر ڕێبازەکەی دا ئەوەندە ئەم بەرنامەی هەڵەگرێ کە ئێمە قسە لەسەر بکەین بەڵام دەرفەتی ئێمە بواری ئێمە ئەوەنە کاتمان پێدا کە قسە لەسەر بکەین دواوتەی بەڕێزت ئێوە وەکو ناوەندی چاک یا نووسینگەی کەرکوچی ناوەندی چاک چی ئەکەن بۆ دۆزینەوەی بکوژانی سۆران یاخود داوای چی لەو لیژنی یەکەن کە پێکێنراون بۆ دۆزینەوەی کوژانی سۆران ئەگەر لەمای خولەکێکا پێم بڵێ سپاس دەکەم بەڵێ من ئەڵێم بێدەنگ بوون لەو کارە تاوانێکە کە ئێمە جارێکی تر ئەنجامی ئەدەینەوە بەرامبەر بە سۆران ئەگەر لەو کارە بێدەنگ بین ئەمەوێ بڵێم خەیاڵ پڵاویە لایەنی تیرۆرکەر گروپی تیرۆرکەر وا بزانێ قەڵەم بەدەست و سۆرانەکان هێزێکی لاوەچین و کە ئەوانیان لەناو برد ئیتر ئەو هێزە کۆتایی پێدێ نەخێر سۆران و سۆرانەکان ئەوانە دەنگ و قەڵەمی حەقیقەتن دەنگ و قەڵەمی جەماوەرن هەموو کۆمەڵگایەن لە پشتە دەرەنجامیش ئەگەر ئەم تیرۆرە بەردەوام بێ ئەم ترسانە بەردەوام بێ بە زەرەری ئەو لایەنە ئەشکێتەوە کە لە پشتی ئەو تیرۆر و ئەوە ئێمە لە نووسینگەی کەرکووک لە وەکو ناوەندی چاک بەردەوام ئەم مۆزعی تیرۆرکردنە بە گەرمی هێڵینەوە بەردەوام قسەی لیەکەین بەردەوام باسی لەسەرەکەین بەردەوام لە سایتەکانە لە سەری ئەنووسین مۆزعەکان ئەوروژێنین بۆیە داواش لە داوا لە دەستگا بەرپرسەکانی حکوومەتی کەرکووکەکەم بوێرن بەدەنگ ئەو زانیارانەوە بچن کە پیانەگات بیانی ئەو زەراعەتە هەبێ کە چۆن سۆران شتیان نووسی باوان جوا بکەن ئەو حەقیقەتە بۆ خەڵک ئاشکرا بکەن ڕنگ بە زانیاریان لابێ بیانی چۆن ئەڵێ زەختێکیان فشارێکیان لەسەر بێ بۆی بەدووادا چوون دەکەن بۆیە من داوای لێکەم بوێرن وەکو سۆران بوێرانە بوێرانە بتوانن ئەو حەقیقەتە بۆ خەڵک بۆ کەسوکاری بۆ بنەماڵەکەی بۆ برادەرەکانی بۆ کۆمەڵگەی کوردی ئاشکرا بکەن وەک چۆن جێگەی ڕۆژانە ئەبینی لە شاشەکانی تەلەڤیزۆنە لێوێ تیرۆریست لێوێ تیرۆریستە جیرێ با ئەو دوو کەسەی ئەم دوو کوردەی لە دکتۆر عەبدولستار و کاک سۆران با بکوژانی ئەوانەشمان بۆ بدۆست زۆر سپاس حەمەد تاهیر دواوتەی تۆ بۆ دۆزینەوەی بکوژانی سۆران مامە حەمە چییە وەڵاهی بەدەر نییە لۆی کاکە دریسێڵە ئێمەش تەمەنایە واکەین کە بکوژان و ئەنجامدرانی ئەو کردەوە تیرۆریستیە بدۆزرێنەوە بەڵام یەک شت ئەڵێم تکاکەم ئەگەر هەر کاتێ ڕۆژنامە نووسێک چوو بە لایلایەنێکی پەیوەندیدار وتی تهدید کراوم گاڵتەی پێنەکەم چونکە لە ڕابردوودا مەزدەرێکی مەوسوق هەیە کە شەهید سۆران لە شوێنێک هاوتوێتی تهدید دەکرێ چوانە بابا تۆ باسی چییەکەی بۆ خۆت گەوراکەیتەوە بەڕاستی بۆ خۆت با بوشێ کاکە شتان لا سەیر نەبێ بەڕاستی تهدید دەکرین یە کاکە کە تهدید دەکرین ڕۆمان پێ بکەن یعنی شتەکان وا بەو شێوەیە هین نەکەن هەر هەستەکەم دەستێک لە پشتی ئەمەوە هەیە کە یعنی وا لە خەڵکیەکە بڵێ ئەمە کاکە کەسێکە یعنی ئەمە ڕیکلام بۆ خۆیەکە نەخێوانیە تۆ لە بەرامبەردا قبولی ئەوە ناکەی وتارێکە لەسەر بنووسم ریپۆتاژێک لەسەر دەستگاکەت بکەم بە هەمان شێوە سەعدادیەوە تایە کە تۆ کۆمەڵەشت هەڕەشە و ئەو شتانە لە من بکەی بۆیە لە بەرامبەر ئەویا من تکاکەم هەر کاتێک کە ڕۆژنامە نووسێک شتێکی وابێت بە دەنگەوە بچن هەوڵ بدەن ئەو ژمارەیە پێیا بکەن بیدۆزنەوە من نامۆ یەک شتی بچوو شتەکان خۆیان بە دەنگی بەرز هاوارەکەن لەم کۆمەڵگایە نەبوونی نەعەدالەتی گەندەڵی فەسادی هەمانە بە دەنگی بەرز هاوارەکەن خەتای ڕۆژنامە نووسەکان نیە کە ئەیبروژێن و ئەیخەنە سەر لاپەڕی جەریدەکان ڕۆژنامەکان بڕۆ پێ خەتایەوانی تێنیە چونکە واقیعەکە خۆی وایە و هەموو کەم و کوڕی و ئاستەنگەکان لە کوردستانە لە عێراقا بە دەنگی بەرزەمویان هاوارەکەن زۆر سپاس سپاس بۆ ئامادەبوونتان خۆشەویستان حەزمانە کرد زیاتر لەگەڵ ئەوەی خۆشەویست بین سپاس بۆ ئێوەش کە تا ئێستا بینەری ئێمە بوون لەگەڵمان دانیشتوون بۆیە ئێمەش داواکارین و کوستافەی
ئەم بەرنامە تایبەتە داواکەین بکوژانی سۆران مام محەممەد بدۆزرێتەوە و چیتر هەڕەشە لە گەنجان و لاوان نەکرێت بۆ ئەوەی ژیان بە جوانی ببینن. ژیان بۆ ئێوەش جوان بێ و کاتان خۆش.